دیارە کۆی لایەنەکان هاوڕابوون لەسەر ڕەتکردنەوەی کۆی پرۆسەکە، چونکە هەر یەکێک لەم حیزبانە بەڕاستی ئەو دەنگانەی کە بەدەستیان هێناوە تەعبیر لە دەنگی ڕاستەقینەی ئەم حیزبانە ناکات بە شێوازێک کاتێک کە ئەنجامەکان ئەنجامی بەرایی ڕاگەیەنرا ئەم حیزبانە بە جۆرە لە جۆرەکان بەڕاستی تووشی شۆک بوون لەبەرئەوەی بەو شێوازە کە هەست دەکرێت یارییەکی زۆر بە دەنگەکانەوە کراوە. ئەوەی کە تێبینی ئەکرێت لە سەر شێوازی دەنگدانەکە ڕەنگە هیچ گرفتێکی دیاریکراو نەبێت، بەڵام تەنها گرفت لە بەرمەجەکردنی ئەو جیهازانەیە کە دەنگەکان جیا ئەکاتەوە. ئێمە ئەمڕۆ ئەو حیزبانەی کە بەشدار بووین لە کۆبوونەوەکە بە زۆرینەی هەرە زۆری حیزبەکانی سنووری چەمچەماڵ کۆی ئەنجامەکان ڕەتەکەینەوە و بڕیاری ئەوەماندا کە ئەم کۆبوونەوانە بەردەوام بێت بۆ هەڵسەنگاندنی بار و دۆخەکە، چاوەڕێی کۆمیسیۆنەکەین کەوا ئەنجامی کۆتایی ڕابگەیەنێت، ئەو کاتەش ئێمە هەڵوێستی کە ڕائەگەیەنین و کۆبوونەوەی کە بەردەوام.